لە شاری سلێمانی یادی دەرچوونی ڕاگەیاندنی مافەکانی مرۆڤ کە بە بەندەکانی جاری گردوونی مرۆڤ ناسراون کرایەوە. یادی جاری گردوونی مافەکانی مرۆڤ لە کاتێکدا لە کوردستان دەکرێتەوە لەم هەرێمەدا و لە چوارچێوە گەورەکەدا کە عێراق زۆربەی بەندەکانی پێشێل کراون کە سادەترینیان مافی ژیان و ئازادی بوتن و گەلێکی دیکەن لە بەندەکان کە هێندە زۆرن هەژمار ناکرێن. ئێمە مەگەر هەول بدەن با فکر دروست بکەن، بیرکردن دروست بکەن لای هاوڵاتی. هاوڵاتی ئەگەر داوەناکە حقوقی خۆی مافی خۆی ئیتر ینی هەرکەکە لە سەر هاوڵاتی ماوە. والله حكومه الرولي بيني يتر حمش الصادات بدس حكومتها طبعا حكومات حمش بدسيتي يعني اتواني ريخ راوا كان اويا ريخ راوا كان منظمات المجتمع المدني اويا اما يكشت من هي ليرا لا هم عراق حكومتي اوبوزيت يعني معارض نية او ريخ راوا مدني انا اتوان امر الله ببينين ولو خۆیان نەحکومین بەڵام ئەو فراغ ئەتوانن پریکەن. ڕێزگرتن لە مافەکانی مرۆڤ باوەڕبوونە بە ژیانی هاوبەش و هاوکاری و هەماهەنگیە کە ئاسوودەی بۆ مرۆڤ بهێنێت کە لە سیبەندەکەی مافی مرۆڤدا ئەمە بەڕوونی ئاماژەی پێکراوە. پێشێلکردنەکانی مافی مرۆڤ لە چا ئەیبینیتەوە بەڕێی خۆت ئەوی لێ تێگەیشت؟ ئەها لەوە ئەیبینینەوە کە توندوژی تیژی بەرامبەر مرۆڤەکان بکرێت. هەموو توند و تیژیەک پێی ئەوە ترێ پێشێلکردنی مافی مرۆڤ حەقەکان دەربەست نەکرێت، حەقەکانی بۆ دابین نەکرێت. حەقی ئێمە چییە؟ حەقی ئێمە ئەوەیە بە ئاشتی بێکەوە بژین. یادی جاری گردوونی بەندەکانی مافی مرۆڤ کە بۆ یەکەم جار ساڵی 1948 ڕاگەیەنرا تەئکید لە ڕێزگرتن لە مرۆڤ و پێدانی ژیانێکی شایستە بۆ هەمووان دەکاتەوە کە ئادەمیزاد ژیانی پارێزراو بێ و مافی گەڕان و هەڵبژاردنی شوێنی دیکەی هەبێت کە مرۆڤ سالاری و ئازادی وتنە. جگەلەوە دەبێت کاری شیاوی هەبێت کە گرنتی پێبدات و لە خوێندن بێبەش نەبێ و هەموو ئەو ئەرکانەی مرۆڤ دەبینێت پێویستە مافی پێبدرێت. لەم ڕوانگەیەوە چەندین ڕێکخرا و حیزب و وڵاتی دنیا و دینیش لە هەولی پاراستنی مافەکانی مرۆڤن، بەڵام وەک دەبینرێت و دەبیسترێت پێشێلکاری و نەهەقی زۆرن و بکەری پێشێلکاریەکانیش بەرامبەر مرۆڤ هەرخۆیەتی و هەر مرۆڤە ئەوی دیکە دەچەوسێنێتەوە و لە ژیان و بوون بێبەشی دەکات. عوسمان و بەکرگەلی کوردستان، سلێمانی.